بە ناوی خوداوەندی بەخشندە و میهرەبان. سلاو لە هاوڕێیان و ئازیزان. دیسانەوە من نیهاد معین لە خزمەتێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە لە خزمەتێوە بۆ پێشکەشکردنی ئەم ڤیدیۆی. بەڕێزانم، لەم فێرکاریەیە ئێوە دەتوانن بە کورتکردنەوەی لینک، واتە هەر لینکێک، پارەی بەدەست بێنن. بۆ ئەوەی ڤیدیۆەکەی زۆر درێژ نەکەمەوە و لە کاتی ئێوەش نەگرم، یەکسەر ئەچینە ناونووسین لەم وێبسایتەی. بەڕێزانم، بۆ ناونووسین لەم وێبسایتەی من لینکێکم لە ژێرەم ڤیدیۆی داناوە. کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن، دێنە لێرانە. هاوڕێیان، لێرانە دێی لەسەر icon ە زەردەی لە خوارەوە، هەروەکو بینن، لەسەر join now کلیکەکەی. کاتێک کە کلیکت کرد، دێ ئەو سەفحەیە. لێرانە هاوڕێیان دەتوانی بە دوو شێوە ناونووسین بکەی لەو وێبسایتەی. یەکەم، ڕاستەوخۆ لە ڕێی جیمەیلەوە، واتە کاتێک کە کلیک لەسەر icon ە شینەیەکەی، یەکسەرە چیا ناو جیمەیلت و ئەوە دەتوانی لەو سایتای کار بکەی. و دووەمیش بچی ناونووسین بکەی. بۆ ناونووسین بەڕێزانم، لە بۆشایی یەکەم ناوی خۆت، لە خوارەوە username ناوی چوونە ژوورەوەت، لێرانە ژمارەیەکی نهێنی، دووبارە هەمان ژمارەی نهێنی، هەروەکە بینم بەڕێزانم. لێرانە لە خوارەوە جیمەیلی خۆت، جیمەیلەکەی خۆت بێ و هەروەها دووبارە هەمان جیمەیل. کە جیمەیلت نووسی، دووبارە هەمان جیمەیلە نووسیەوە و دواتر ئەو نووسینەی لەو بوشایەیە نووسی، دەی ئەو بوشایەی پڕەکەی و لەسەر sign up کلیکەکەی. هاوڕێیان، یەک شتان پێ برێم: کاتێکە ئێوە ڕاستەوخۆ لە ڕێی گوگلەوە، لە ڕێی جیمەیلەوە، واتە ڕاستەوخۆ جیمەیلەکەتان ئەدەنێ ئەو وێبسایتە، یەکسەرە dashboard ی وێبسایتەکە. بەڵام کاتێک کە دێن لێرانە ناونووسینەکەن بەتە ناو ئەو وێبسایتە، message ێک بۆ جیمەیلەکەتان ئەنێرێ، دەوی بچن ئەو message ەی بکەنەوە و لە جیمەیلەکە و کاتێک کە sign up ت کرد، ئەو جا داوای کۆدەکەت لێکەت و لە ناو جیمەیلەکەت. من ڕاستەوخۆ لە ڕێی جیمەیلەوە من ناونووسینم کردووە. هاوڕێیان، من ئەچمە ناو account ی خۆم. لێرانە هاوڕێیان، هەروەکو بینن، ئەو account ی منە لەم وێبسایتەی. هەروەکو باسم کرد هاوڕێیان، ئێوە ئەتوانن تەنها بە کورت کردنەوەی لینک لەو وێبسایتەی پارەی بەدەست بێنن، واتە دۆلار بەدەست بێنن. هەروەکو ئەبینن، تاکو ئێستا هەموو نیو ساعتێک نابێ من کارم کردووە، ئەوەندە پارەم بەدەستێنەوە. و شتە گرنگەکان لەنا ئەو وێبسایتەتان پێ ئێرێم و دواتریش پێتان ئەرێم کە لینکەکان لە چێ بینن و چۆن لێرانە کورتی بکەنەوە و چۆن پارەی بەدەست بێنن. ڤیدیۆەکەی بە پێش مەیخن هاوڕێیان، چونکە شتە گرنگەکان لە ناوەڕاستی ڤیدیۆەکەی باس کراوە. بینەریان ڤیدیۆی بن تا کۆتایی، بۆ ئەوەی فێر ببن کە چۆن لینک بینن، لێرانە کورت کەنەوە و بۆ ئەوەی پارەی بەدەست بێنن. channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن، بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بەلێ هاوڕێیان، لە ڕاستییا تۆ ئەتوانی لە ڕێی کورتکردنەوەی لینکی کەسانی تر پارەی بەدەست بێنی. لە ڕاستی هاوڕێیان، ئێوە لە ڕێی لینکی کەسانێکی تر ئەتوانن لێرانە پارەی بەدەست بێنن. بۆ نمونە ئەچینە سەر یوتیوب، لێرانە شتێکە نووسین، search ەکەین بە ئینگلیسی هاوڕێیان. بۆ نمونە من لێرەم search کرد، بۆ نمونە من لێرانە search م کردە لە باشترین گۆرانیەکانی ساڵی 2020. کاتێک کە enter ەکەی هاوڕێیان، ئەچی لێرانە تەماشاەکەی داخۆ کێها ڤیدیۆ زیاترین بینەری هەبووە. لینکی هەموو ڤیدیۆیەک بەڕێزانم، کاتێک کە کلیک لەسەر ڤیدیۆەکە یەکەی، لەسەرەوە هەروەکە بینن لێرانە لینکێک دەدەتێ. ئێستاوە لینکی ئەو ڤیدیۆیە. کاتێک ئەو لینکەی پەخشەکەی لە هەر شوێنێک، کاتێک هەر کەسێک کلیک لەسەر ئەو لینکەی بکات، ڕاستەوخۆ دێتە ناو ئەو ڤیدیۆیەی و ئەم ڤیدیۆیی ئەبینی. تۆ ئەو لینکەی کۆپیەکەی هاوڕێیان، دینی لێرانە paste یەکەی، لێرانە دانەی و دواتر لەسەر ئەو icon ە شینە کلیکەکەی. من پێشتر ئەنجام داوە هاوڕێیان. کاتێکە کلیکت کرد دێە خوارەوە لێرانە لینکی کورتتە دەتێ کە ئەوەی کۆپیەکەی و ئەچیت لە ناو یوتیوبە بە یەکەم جار ئەو بابەتەی کۆپیەکەی و دێی لە بەشی نامەکان لە یوتیوبە ئەو نووسینەی نووسی paste ی ئەکەی لێرانە دواتر enter ەکەی لینکێکە نووسی و لێرانە لینکەکە دینی کۆپیەکەی. کاتێک کە کۆپیت کرد هاوڕێیان دواتر ئەنێری ئەوە بوو چیە ئەوە بوو ئەوەی هاوڕێیان کاتێ کە تۆ ئەو نووسینەیە نووسی و و لینکەکەش کۆپیەکەی ئەچیتە ناو مەسێجەکانی ئەم یوتوبێرە یاخۆتەم یوتیوبە و خەڵکانێک دێن تەماشای ئەو مەسێجانەیەکەن و دواتر کە ئەتوش کە توش ئەو نووسینەت نووسیە و ئەو لینکەشت داناوە کاتێک کە کلیک لەسەر لینکەکە یەکەن یەکسەرە لێرانە پارەت بوو زیاتر بی. شەرت نییە میوزیکی پێ هەر بابەتەکت کە پێ باشە تو ئەتوانی ئەو بابەتەی هەلبژێری و و دواتر لینکەکەی لێرانە کورتی بکەیەوە و لێرانە لینکەکەی وەربگری و و لە یوتوبا بچی پەخشی بکەی. بۆ نمونە بۆ نمونە کاتێکە هەر کەسێک کلیک لەسەر لینکەی بکات هاوڕێیان دێتە لێرانە پێنج سانیە تەبی ڕابوستێ کاتێک کە کلیک لەسەر ئەو ئایکۆنە زەردەیەکە یەکسەر ئەچیتە ناو ڤیدیۆکەی کاتێک کە چوو ناو ڤیدیۆکەش لێرانە پارەت بوو زیاتە بی بەشە گرنگەکانی ئەو سایتەت پێرم بەشێکی تری گرنگ هاوڕێیان لێرانە referral ە کاتێک کە تۆ کلیک لەسەر referral یەکەی لێرانە لەسەرەوە لینکێکت دەدەێت و لینکەی کاتێکە دابەشەکەی بۆ ئەوەی کەسانێک بێن لەو وێبسایتای ناونووسین بکەن ئەو وێبسایتە 120 پاداشت دەدەتێ. بەشێکی تری گرنگ withdraw ە هاوڕێیان بۆ ڕاکێشانی ئەم پارەیە هاوڕێیان کاتێک کە گەشتە 5 دلار یاخود 10 دلار ئەتوانی 5 دلار هەتا 10 دلار ئەتوانی ئەو پارەی ڕابکێشی لەم وێبسایتەی. بۆ ڕاکێشانی ئەو پارە هاوڕێیان ئێوە پێویستیتان بە پەیپالی هەیە. تۆ جارێ کار بکە و پارە وەرگرتنەکە ئاسانە بە پەیپال هیچ کێشەت نابی انشاللە. هاوڕێیان بەرێ هەر وەکو گوتم لێرانە بە کورتکردنەوەی لینک تۆ پارەی بەدەستێنی بەڵام یەک شت هاوڕێیان تۆ دەبیت ئەو لینکەی کاتێک کە کورتەکەیەوە بچی لە زیاترین شوێن ئەو لینکەی پەخش بکەی بۆ ئەوەی زیاترین کەس بێن کلیک لەسەر لینکی تۆ بکەن و تۆ زیاترین پارەی بەدەست بێنی. واتە هەر چەندە یوتوب لە فەیسبوک لە تۆڕە کۆمەلایەتیەکان ئەو لینکەی پەخش بکەی و کەسانێک بێن کلیک لەسەر لینکی تۆ بکەن لێرانە پارەت بو زیاتە بێ. هیوادارم ئێوە زیاترین سود کەن لەو وێبسایتەی. سوپاس بۆ ئێوە کە بینەری ئەم ڤیدیۆیەی بوون. تا ڤیدیۆیەکی تر بەرنامەیەکی تر و هەروەها فێرکارییەکی تر بە خوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەل.